بابەتی ئەمڕۆ باس لەو بەرگانە ئەکەم لەو ڕێگریانە ئەکەم کە لە بەر پارێزگاریکردن لە خۆت ڕێگری دروستەکەی ئەم ڕێگریانە بۆچی دروست بوون و ئایا تاکەی ئەبێ بمێنێ یاخود لەگەڵ کەسی بەرامبەرە چۆن چۆنی تعاملی لەگەڵ کەی باشە گەر تۆ بەردەوام لەو نوعژیان هەی ئەمە بۆچوونەکەی من منە کە ئەڵێم ئێمە بەپێی ئەو ژینگەی تای گەورە بووین تا ڕادەیەکی زۆر بەوە ڕاهاتوین کە بە پێی ستانداردەکان کە لە کەلتورەکەمانە هەیە وەکو تر هەموو پەیوەندەکانمان لەگەڵ مرۆڤەکانی ترە بە پێ ئەو ستانداردانەی کە بۆمان دروست بووە ئایا هەر هەمان بووە وردە وردە کەمەکە یا بە عکسەوە بووە نازانم بەڵام ئەو ستانداردانەی مەسەرەن تۆ بۆت نییە نەک بۆت نییە با بڵین ئەچیتە شوێنێک پێویستەکات و قاتت لەبەرابێ بۆی ها قانونە لەو شوێنە کەسیش نەوتو قانونە بەس بۆ بە قانون لە مێشکی خەڵکە ئەمە نوعێکە لە ڕێز دیویشی باشی هەیە تۆ فعلەن ڕێکتر و مەزبووتر دەرەکەی بەڵام دیوە خراپەکەشی ئەوەیە کە ئەم شتە مێشکت تێی نەگەیشتووە قەرارت داوە لەسەر ڕێی کەسێکی تر هەرچیەک لە دەرەوەی جەستەی تۆ بێ ئەگەر خۆت پرۆگرامت نەکردبێ هەنی تێ نەگەیشتویت وە نیە so ئەڵێم ئێمە با بە نمونە باسی نوعە کارەکتەرێک بکەم کە زۆر بەریانەکەەوەم لەم ئەخیرەوە کارەکتەری ئەوەی کە مەسەلەن لە عایلەیەکی وەزع مادی زۆر باش هەیە مەجموعەیە ئیش و کاری بەدەستەوەیە کوردە ئەمریکیە ئەڵمانیە ئەوروپیە یعنی هەموو نوع جەندە هەموو نوع هینەکانی تیا ڕەگەز جیاوازەکان ڕەگەزنامە جیاوازەکانیشی تایە ئەم نوعە کەسانە دڵنیام چەندێکیش قوڵ بووبێتنەوە هێشتا شوێنێک ماوە کە بە تەواوەتی access یان نەکردو ئەویش ئەوەیە من لەبەرەوەی کە لە با بڵێن ئەم کەسە من ئەگەر خۆم خەمە شوێنی و کەسە لەبەرەوەی کە وەزعی مادی ماڵەوە باش بووە یاخود من لە ناو برادەرەکانما حەزیان کردووە وەکو من بم مەجبور بووم cover ێک دروست کەم کە ئاگام لە خۆم بێ لە چی لەوەی کە دڵ باشە بم لەگەڵ کەسێکا سێرەکەی بۆ پارە منی ویستو ئێوە زۆر ناخۆشە تۆ تۆ بۆ شتیش کە تۆیان بێت تر پارەیە کەسێکە position ێکە بۆ خۆت تۆیان نەوێ نیە so ئەڵێم ئەم جۆرە کەسانە زۆرترین ڕێگری لە ژیانیانە خۆیان دروستیان کردووە و ئەشبوو بیکەن چکە نەجاتیان ناوە تۆ بێنە بەرچاو هەچ کەسێک بێتە ژیانێ یەکسەر ببێ بە best friend ە یەکسەر هەموو شتێکی بۆ بکەیت و ها وابزانی تەواوە درۆ ناکا لەگەڵتا درۆ بکە لەگەڵتا ئەمە یەک دوایەوە جاری شکەش ئاینەشە جاری شەش نەشێت ناکرێت تۆ هەموو جارێک بێڵی بکەیتەوە مۆقیفەوە مەجبور دیفاع دروستەکەی وەنیە بەڵام ڕێگریەکە ئەوەیە تۆ یا ئەو کەسەی کە لەو نوعە بیرکردنەوە هەیە ئەگەنە ڕادەیەک کە ئیتر بێتام بووە ئەگەنە ڕادەیەک لە دیفاعکردن لە خۆیان سێرەکەی بە هەر بیانویەکەوە بێت تێکەڵی ئەو خەڵکە نابێت کە پێشتر وزەی لێوەرگتون وردە وردە دوورەکەوێتەوە لە خەڵک ئەمە خراپی کەسەکە نییە هەچ کەسێک ئەڵێ ئەو کەسە خراپە ئەڵێم تۆ بچۆرە شوێنی ئەو ئەگات لە خۆت نەبێ هەروات لێ بەڵام ئەگەر ئەم کەسە بێت ئەم بەرگە لابا لە مێشکی خۆیان بڵێ کاکە من ساحێبی هەموو شتێکم ئەو کەسەی کە پارەشی نییە کە لە ناو کۆمەڵگا بچووک ئەبینرێ بە پێ و عادەتانەی کە ئیتر ڕابواردنە هەزەلیاتە هەر شتێکە کە ئێمە ئینسان زۆری حەز لەوەیە شتێک بیخاتە پێکەنین زۆربەی کاتیش ئەو شتانی کە زۆری شێگە خاتە پێکەنین شکاندنی کەسێکی تر بووە وەنیە سۆڵم بۆ ئەوەی ئەو خۆشیەت بۆ بگەڕێتەوە باوەڕم پێ بکە بەس بگەیتە ئەو قەناعەتەی کە زۆرینەی کەسەکان گەیشتون ئەوەش خۆشە بەس بگەیتەوە قەناعەتەی بە عملی تۆ ئیترە بێ خەبەرە نەبووبێتەوە بەس ئەبێ خەبەرە بووبێتەوە هەستیتە سەر پێ بەچی هەڵەسیتە سەر پێ بە ناسینی شتەکانی خۆت ئەو شتانەی کە من لەم method ەیە باسیەکەم یا لە هەڵقەکانە بەس باس لەوەکەم ئەڵێم عادەتێک لە ڕوئیای کەسێکەوە کە لە ژێرزەمینێکایە و هیچ هیچ گۆڵێکی زامۆ لە گۆڵەکانی ئەم شخصە نایە بەڵام زامۆ. قەرارم ماوە کە خۆم بژیم ئێ خۆم ئەگەر ڕاست و دروست بتەوێ بزانی مرۆڤ لە ئەسڵا بۆچی هاتووە من دوای ئەو پرسیاراکەوم هەموو ڕۆژێک بەس خەریکی جوابی و پرسیارم من ئەم ڕۆیشم چی وەکو مرۆڤ هیچی تر نا نەک وەکو پیاو نەوەکو ژن نەوەکو کوڕی ماڵێک نەوەکو هیچ شتێک هیچ بەس مرۆڤ باوەڕکە ئەمە شتێکە هەموو مرۆڤێک توانای هەیە بیگاتێ بەس هەنێ مرۆڤ بەختیان نییە هەتا ئەژمرن نایگەنێ بەڵام کەسێک کە گوێ لەم سەوتە ئەگرێ ئەگەر لەو کەسانەش بی کە بە حیاتی تەسەوری نەکردووە بیگەیتێ من پێتەڵێم باوەڕکە بە ماوەیەکی زۆر کەم تێگەیشتن لە دووسێ tool کە لە ژیان تا بەکاری ئەهێنی جەستەت بەکاری ئەهێنێ تەواو کە تۆ سێ چوار tool ە دوو tool ە بەخوا بەس بزانی بۆ لێری و ئەو شتانی کە تۆ بێ هەوڵی بۆ بی چییە ئیشەکە نا نوعێتی ئەنەرجەکە چییە تۆ هەتا بەیانی بە من بڵێ وڵام من هەوڵێم نەمرم immortal بم ئەڵێم قسەی قۆڕ مەکە ئەگۆڕێی چکە مردن بەڕای من مردن وجودی نییە بەس گۆڕانکاری هەیە کە تۆ لەم دنیام دی دیوێکی ترت physically لەم دنیای ماوەژەوەیە کە لە مێشکی خەڵکە so ئەها تێگەی شتەکان چەند ئاسان و سادە و ساکارە بۆیە پێم خۆشە تۆ گوێگر هەز نەکەی هەستیشەکەی تکات لە یەکەم شەرمی ناوێ ئەوە comment ئەوە تەلەفۆن ئەوە یەکتر بینین وەرە مناقەشەیەکەین من وەکو زامۆ وا ئەژیم کە دەوڵەمەندترین کەسم لەسەر زەوی چونکە ئەو شتان دەوڵەمەنی زای یانی چی بەڕای من دەوڵەمەنی ئەوەیە کە تۆ ئەو شتەی بتەوێ بیکەی ئیتر خوایە کرد بە فلسێکە خوایە کرد بە دینارێکە چکە لە ئەسڵا ئەو شتەی کە لە ناختا هەیە ئەگەر بە جوانی بتانی بیکەی هەموو کەسێک سوودی لێ وەرەگرێەوە نیە ئێمە هەموو شەڕ و فەرتەنە و دار و بەردمان لە ئەخیرا بۆ ئەوەیە کە ئەم جەستەیە دڵخۆشکەین ئەم جەستەیە ئەم hardware ە وا لێ بکەین کە تۆ وەکو ڕۆحەکە وەکو software ەکە دڵە خۆش بێ وەنیە ئێڵێم هەموو دۆپەمینەکان بەو پرسیارانەوەی کە تۆ قفڵە کردووە بە هەر هۆکارێک بوو بێ لەوانەیە عکسی کەسێک کە دەوڵەمەنە با بڵێن کەسێک کە هەر لە مناڵیەوە لەسەر جادە شتی فرۆشتووە ها چۆتە بازار و ئەمانە ئەمیش بە شێوەیەکی کرد قەڵغانێکی دروست کردووە کە لە مێشکی ئەما وایە هەچ کەسێک پارەی هەبێ evil ە تێگەی ئێ لەوانەیە لە مێشکی کەسێکی پارەیاریشا وا دروست بوو بێ کە بڵێ هەچ کەسێ پارەی نەبێ بەشەر نییە یعنی دوور نییە ئەم قسەیە کرابێ لە ماڵەکە وایە ئێ ئەڵێم کە ئەبینین خەتای situation و بیئەکەیە کە مرۆڤ خۆی دروستی کردووە چی بە مرۆڤەکرێ ئەوەی کە ئیتر دانیشێ و وزەکانی بۆ خۆی و بۆ ئەم حەلانە و کاتەکانی بۆ ئەم حەلانە تەرخانکە چونکە دڵنیاتەکەمەوە هیچ ئیسفادەیەک تەنها waste of energy یە کە تۆ یەیت دیفاع لە خۆتەکەی لەبەر کەس لە کەسێک نەوەک غەدرێکە لێ بکە چونکە بەس بگەیتەوە قەناعەتە کە گەردوون باڵانسە باڵانس بەو واتایی لەو دەقەی کە من غەڵەتێک بەرامبەر تۆکەم من لە دیوە مادیەکەیە لەوانەیە زەرم لە تۆ یابێ هەم بەڵام تۆ لە دیوە معنەوەیەکەیە زەرەر لە منەی خوا زەحمەت نەبێ کامیان کامیان ئیزعاجترە ژیان کردن لەگەڵی ئەوەی کە مەسەرەن من کە غەدرەکەم لە تۆ کردووە ژیانم هەر خۆشترە بێ یا تۆ کە غەدرەکەت لێکراوە هیچمان ژیانمان خۆش نابێ نیە بەس تۆ کە غەدرەکەت لێکراوە لە من زیاتر شانسە هەیە چکە توانی لێم خۆش بیت و بەری بەری بێ هەستەکەی هی وزەی ئەو لای تۆ نییە قەرزار نیت هەستەکەی تۆ قەرزاری ئەو قەرزاری تۆیە ئێ ئەو کەسە کە کەتنە کە منم با بڵین کە کەسەکەم ئیزعاج کردووە یا زەرەرم لێ هاو بە پرسیارەکانی کە لە مێشکمان دروست هەبێ لەبارەی ئەو حاڵەتەوە کە ناخم دروستێکە ئەڵێ غەڵەت بووی ئەم پرسیارانە ناتوانێ ئێمالکەین برا ئەمە مرۆڤ ناتوانێ ئەمە بکە ئەگەر تۆ توانیوتە ئەمە بکەی من زۆر زۆر سەیرە سەیرە بەلامەوە کە دیشە بتوانێ بکات تکایە وەرە فێرم کە تێم گەیەنە بڵێ غەڵەتی وەرە مناقەشەیەکەین بزانین چۆن چۆنی تۆ توانیوتە ئەو شتە نەکەی کە ناخت ئەیەوێ و دڵیشت خۆش بێ بەو ڕادەی کە مستحقیت تێگەی مەبەستم چییە؟ so کاتێکی خۆش هیوادارم بێزارکەر نەبێ سەوتەکان یا ڤیددیوکان من زۆر هەوڵم ما فێری تەسویرکردن بم من تقریبن وا بۆ شەش مانگ لەوانەیە زیاتر بێ کەمتر بێ شەش مانگ لەو بینەیە تقریبا هەموو ڕۆژێک تەسویرم کردووە ئیتر تەسویری حساب کە ستافێکە لەگەڵە هەر بۆ ئەوەی فێر بم زانم چۆن بە چ زمانێک من ئەتوانم بیگەیەنمە خەڵکەکانی تر بڵێم کاکە زامۆ وەکو زامۆ خەبەری بۆ تۆ نەیوتووە لە تۆ مهمترم بەڵام زامۆ وەکو زامۆ بژی یاخود وەکو بەهەشتەکەی بژی ئەبێ دوای ئەو شتانە بکەوێت کە مێشکی قبوڵێکە من ئێستا opportunity زۆر باش بۆ ئیشەکانم هاتۆتە پێشەوە باوەڕکە لەوانەیە خەڵک بڵێ ئەمە خۆی مویمەکە ئەڵێم باوەڕکە خۆم ئەنرجی نایم بە ئیشەکان دوو جیازەکەم کە ئێستا بچێتە بازارەوە ئەوەنی ئەنرجی ئێم بەوە یعنی investor م بینیوە تووشی شۆک بووم مەوزوعەکە بەلایەوە ئەڵێ من بۆچی هاتم تووشی چی بووم ئاواهیە ئێستم بەڵام قەرارم ماوە ئەڵێم ڕاستترین شت ئەوەیە کە لە ئێستایا باشترینی تایە من پێرار نۆ ساڵە خەریکی programming و نازانم چی و فێری فارسی بووم لەبەر programming ی ئیشەکە تێگەی ئەوەنە لە ئێران بووم بە تەنیا کاتی کۆڤید لە ئێران و لە تاران بووم لە قۆرترین و خەتەرترین شوێنەکانی تاران بووم بەبێ ماسکە چوومە دەرەوە بۆ وەڵا جیازەکەم وەکو sample بردووە و لەسەر خۆم توش تێستێکم placebo effect ە I don't know but نەخۆش نەکەوتم هەموو ڕۆژەکە چوومە شوێنە قەرەباڵغەکان بەرحاڵ ئەمە lifestyle ی زامۆ بووە لەوەتی هەیە ئێستا فێر بووم باسی کەم من کێم نەک بێم بڵێم وەڵا تۆ من هەڵم تۆ ڕاستەکەی بابم ئەوە بکەم کە تۆ تێ باوەڕکە من هەر خەریکی ئەوەم هەر ئەسڵەن بۆ خۆم ناژیم من دۆپەمین و خۆشی لە یارمەتی کەسی بەرامبەر زۆر زۆر ئەبینم چونکە لە دوو ساڵیەوە من تووشی مەوقیفێک بووم کە برا بچکۆلەکەم شین بوونەوەی لەگەڵ ئەمە سایکۆلۆژیم بیری لێ بکەرەوە زان مەنتەقیە بەلاتەوە ئەمە هێشتەوە ئەزانن دایکم باوکم وازانم بۆ ناخۆشی باسیەکەم بەس ئەڵێم نە من psychoanalysis م بۆ ژیانی خۆم کردووە من هاتووم بزانم من لە کوێوە هاتووم بۆ ئەم حەرەکە و جوڵە و شتانم چییە لە کوێوە هاتووە دانیشم سەعیم لەوا کردووە برا ئەمە دواجارە باسی چیرۆکی خۆم و براکەم بکەم بەس وەکو psychoanalysis ێک یان ئەگەر تۆزێک قوڵ بوویتەتەوە لە هەڵسەنگاندنی مرۆڤی بەرامبەرە تکایە بەو شێوەیە گوێ بگرە ئەگەر کەسێک لە دوو ساڵیە کوڕی گەورەی تایەفەکە بێ هەموو تایەفەکە قەت نەبووە ناشرینیەک بەرامبەر ئەم ئەم کوڕە بکەن ئەوەنەیان خۆش ویستووە بەڵام دوای دوو ساڵ برا بچکۆلەکەی هاتووە کە ئەها ئەوەنە قوڵ ڕۆشتوم تکایە وا مەزانە من باسی شتێکی هینەکەم باسی situation ەکانەکەم خوب خەرە ئەویا بزانە چۆن ئەم کارکتەرە بێ چۆن دەرچێ ئەویش ئەوەیە کە برا بچکۆلەکەم دایکم نەیەویست مناڵی ببێ مناڵی دووەمی ببێ ئەمە عیب نییە هەر ناسرا بوو ئاشتی گرمیان نەمنابوو شتی شووە هەر خۆڵای خوارەوە هەم بە زمانی کردبوو برا بچکۆلەکەم کە لە دایک بوو دەموچاویم نەدی و دەقێ بەس بم دڵنیام دەو یەکەم لە حەزە کە سێری دایکمی کردو مۆڕی لێ کردو توتی بەس حاقەتە بم نایڵی من بێم خۆم بواستە سو بەسیترین شت ئەم کوڕە تووڕە ئەبوو ئەگریا تا ڕادەی هەناسە نەمان سەفەرێک وای لێ هات بە ڕاکردن من بیرم نایە گێڕ ئەیگێڕنەوە بۆم خاڵم و دایکم بە پەلەپەل ڕاکە ماڵەکە حەوشە گەورە کۆنەکانی کانەسکانە هاوی دووبەرە لایەکیان گڵە و لایەکیان کۆنکرێتە بە پەلە لە ناو سارەکە سلفیان لێ ئەنجا هەناسەی یاوەتەوە ها ئاوا عاسی بووە سو دکتۆری ئەو کاتە پێی وتون وتوێتی کاکە هەرچیەکتان کردووە حەلی ئەم کوڕە ئەوەیە نابێ تووڕە بێ ڕاستی کردو ئێ بەس نەیزانیوە چۆن چی بکەن بەرامبەری بتر حەلەکەی دۆزیویانەتەوە منطقی ترینە ئێستا من زۆر پێم منطقیەکە باسیەکەم بەس بۆ ئەوە باسیەکەم کە تێبگەی کە بۆ ئەم کارەکتەرە وایە لەگەڵ زامۆ ڕێکەوتون من دوو ساڵم بینە ئیتر ئەو لە دایک بوونەوە شین بوونەوەی لەگەڵ بوو لەوانەیە لە سێ ساڵی منە لە چوار ساڵی منە ئیتر ها لەو range ەیە وتویانە دار زامۆ گیان گوێ بگرە تۆ خۆتە زانی ئێمە خۆشمانی وایە وایە دارکۆ خۆتە زانی وەزع چۆنە وایە بەڵێ وایە دە زەحمەت نەبێ لەگەڵ کە دارکۆت شتێکی کرد بۆ ئەوەی هیچ نەبێ غەڵەتەکەی پیشان بین لە تۆ تووڕابین لەبەر چاوی دارکۆیە ئەمە حەلێکی باشە ئەمە من وەکو مناڵێک تۆش لە شوێنی ئەو مناڵار حەزەکەی شتێ بکەی گەورە دەرکەوی وەنیە سەو قوبوڵم کردووە قوبوڵە ناکی چییە لێ نابێشتیوە وەلحاصل ئەوەنە ئەم حاڵەتە دووبارە بوو بۆوە من defense mechanism لەو تەمەنە دروستەکە یانی تۆ دیفاع لە خۆت چۆنەکەی بە نەهێشتنی ئەوەی کە کێشەیەک ڕووبە ئێ من زامۆ مەجالم نەبوو کێشەم هەبێ ئەبوو بیر لە کێشەکانی دارکۆ کەمە بووی نیکە لەو بە بۆنەی ئەوە لە من تووڕە نەبن تێگەی دیفاعەکە چۆن چۆنی دروست بووە بەچی ئەو ئەو شتە بە تەواوەتی تۆخ بووە کە مناڵ بووم نازانم وەڵی بیرم نایە بەس یەک و دووی سەتایی ئەوانە بووم حاڵەتێک ڕوویە مجموعەیە مناڵ هەمومان کۆبووینەتەوە ها هەمووی خواخوایەتی خۆی دەرخاو ئەم شتە خوێڕیانە من و دارکۆ بووین یاریمانە کردومانە جیا بووینەوە چکە ڕەفاقەتی من و دارکۆ زۆر زۆر دوورن لە یەکەوە بە یەکیش دارە ناگەین ئاواهین ها. زۆر دووری لەیەکەوە وەڵا لە پڕ یەکێ لە خزمەکانم هاو من یاریەکەم لەگەڵ جەماعەتە سێرەکەم سێری منەکە زامۆ ئاوڕەکەم هاتم بەڵێ تواکەیت دەموچاوی جەماعەتەکەی کە لەگەڵ مابوون هەمویان عبڵق بوون ئەوە تۆ کەری کوێ وا چیەکەی دارکۆ بوو خۆزامۆ نەبوو لەو مەوقیفەوە من ئیتر شکام شکانیشی ها دڵناخۆشی ئەتوانی بڵێ دڵناخۆشی بووە بەڵام ئیتر من چوومەوە ناو خۆم بوو بە ترسێک کە من نازانم چی ناتوانم چی بکەم چکە من شتێکم نەکردووە لەم تووڕەبوون ئازەحمە نەبێ من چۆن بزانم چیمە ئەوەی کە ئەمەوێ بۆ کەسی بەرامبەرە ئەم سیفەتە ئەوەنە دەمێکە تیای ژیاوم و تا ئێستا ژوام هەچ کەسێک خستومەتە شوێنی دارکۆ یەکسەر بووم بە باوک و برا و دار و بەردی ئێستا ئەم دوو ساڵ و نیو سێ ساڵە ئەم دوو ئەم ساڵ و نیوە بە تایبەت کە ژیانی سەر زەویم وەستانووە ئەمە پێکەنینی پێیە خەڵک من ئەڵێم من لە ژێر زەویم کێشەی سەر زەویم نییە ئێوە نازانم چۆن تەحەمولەکەن لەسەر زەوی ئام هام و فەوزا و frequency ناخۆشەیەم بە یەکتری so من بەمە فێری ئەوە بووم ئەوەنە خەمی کێشەی بەرامبەرەکەم بێ چونکە خۆم فریا نەگەوتم خەمی خۆم develop بکەم لە مناڵیە تێگەی so تۆ لە شوێنی ئەمە بی و ئەوەی کە حەزیشت لێیە دڵنیا بە کەسی بەرامبەر حەزی لێ من حەزم لەوەیە کێشەی کەسیشکە حلکەم چەند جار بووە بە دەنگە دەنگ تا دەنگی دەنگی بەرز نا بەس عاجزی لەگەڵ برادری زۆر نزیکە یا دووریشە دووسەیەکەن یەکی یەک جار بینی من یەکسەر تا ئەوەی دە ساڵ یەکتری بناسین کراومەتەوە لەگەڵی ئێستا قەرارە ماوە دومە تۆ هەروا ژیاویت تەمەنە سی ساڵە هەروا ژیاویت نەمردویت بەڵام لە هەمان کاتیشە چۆنەڵێ خۆش هەستەکەی لە هەموو چواردەورەکەت دڵ خۆشتر بووە من نەچوم بۆ ئەوروپا و ئەمریکا و کەنەدا لە بەروی هەرچی برادەرەکانمە چوون ئەڵێن نێ یعنی ها ئەڵێن ژیانی خۆش نییە بەس لێرە opportunity هەیە ئێ من بە قسەم کردم برا یعنی بۆچی جەماعەت لە ئەوروپان ئەڵێم مەیە حەزیشەکەم بێ خۆ یەکلایی کەرەوە برا ئێستا چی بکەین تێگەی so من خۆم یەکلایی کردوتەوە وتومە base ی مامە زامۆ ژێرزەمینی مۆتێلەکەی باوکێتی ئەم ژێرزەمینە نایەم بە باوکم کە لە قاتی سەرەوەی تێگەی so لە مێشی خۆما یەکێک لە گەورەترین پرسیارەکانی ژیانم حل کردووە من دانانیشم هەموو ڕۆژێ opportunity بێتە بەردەستم بڵێم ئا ئەمریکا یاڵادەی بابیکەم ئەزانی وە چ energy waste ێکی brain ە هەیە لەوێ تێگەی من هاتوومە وانم کۆ کردوێتەوە و بە جدیش خۆشیم تیا دۆزیوەتەوە و هەزەلیاتەکەش ئەوەیە لە چوار ساڵ و نیوە تێستم هەیە تا نزیکی 75 85 ساڵ بزەبت لەو لەو range ەیە جوابە یاتەوە برا چونکە زامۆک و خۆی هەر کێشەی خەڵک بوو و کێشەکانی خەڵکیش کە ئەم هەیەتی ئەوەنە کارەکتەریی safe و سەلامەتی دروست کردووە کەسی بەرامبەر ناتوانێت سیقەم پێ نەکا لەوە تێگەی ناتوانێت سیقەم پێ نەکا ئەمە یەکێک لەوانەیە بڵێ ئەمە manipulation ەکە ئەڵێم ڕاستەکەی لە manipulation نەچێ بەڵام manipulation mimic ی شتێکی جوانەکە ئەی بۆ تۆ چۆن نەزانی من غەڵەتم یا مەبەستمەوەیە ئیسیغلالەکەم نابێت تێسکی تۆ کەسێکی علمی و مێشک کراوەی وەنیە ئەی زەحمە نەبێ نابێت تێستیکەی ئیتر دەمەجالێک من بن برا تێک چوومە دەستانەوە بارحاڵ زۆر زۆر سپاس بۆ گوێگرتنێ هیوادارم تێبگەی کە ئەم قسانە چەندێک لە ناخەوە وترێ و چاوەڕوانی چیشم من چاوەڕوانی ئەوەم کە evolution ێک دروست بێ لە ناخی خۆمان بەرامبەر جەستەمان لە خۆمانەوە لەمەی کە قسەی قسەکانی گوێ لێ ئەبێ و ئەڵێ ئا okay ئەمە تووڕە ئەبێ پێیەکەنێ دڵی خۆشە بێ لەمەوە بۆ ناخێ من هاتووم شەڕەکەم بڵێ بەڵام شەڕی خۆت و ناخێ بۆیە تەداخلی هیچ شتێکیکە ناکە من باسی مرۆڤ لەگەڵاکەم تۆ کوردیت ئەمریکیت ئایا 31 تریلیۆن خانەی جەنابە ئایا 87 بلیۆن خانی دەماری لە مێشتا هەیە ئەگەر دڵنیانیت بڕۆ فەحسکە ڕقەمەکانمان هەموومان لە یەکەچین ئێمە لەگەڵ کەسێکا کە سێسە هەزار ساڵ لەمەو پێش ژیاوە لە سا یەک کەمترمان فەرقە یعنی چی من وابزانم تۆ لە من زۆر جیاوازی ڕەنگی پێستە جیاوازە تێگەی من ئەڵێم وەکو مرۆڤەکە مەجالێکم بۆ هەڵکەوتووە کە لە ناو قەرەباڵخترین شوێنی سلێمانی هەم بەڵام لەگەڵەوە شا دوورم لە هەموو کەسێک ئێ ئەڵێم ناڵێم وەرە وەکو من بژی بەس ئەڵێم هیچ نەبێ گوێیەک لە زامۆ بگرە دیوارێک هەیە زامۆ کەسەکانی بەرامبەری بەرامبەر زامۆ دروستیەکەن ئەویش ئەوەی ئەڵێن ئەم کوڕە کورە زۆر گەمژەیە هیچی پێ ناکرێ زۆر ها فاشلە ئاوا دەرەکەوم برا ئێڵم تۆ توخوا بوو بۆ پێنج دەقە وەرە شوێنی من بزانە ئەتوانی بژیت بەو شێوەیە ئەزانی چەندێک قورسە تۆ کێشت ئەوە بە یارمەتی یەکێک بی هەر ئێستا قەرارم ماوە قەرار نییە تەواو تێگەیشتم کە من tool ێکم برا هەمومان tool ین لەسەر زەوی ئیشێکمان هەیە. من سێری هەنگەکەی لەوانەیە ئەوانیش لەناو خۆیانە ئاوا یەکتری ببین ینی ئێمەش هەر بەشێکین لە ئیکۆسیستمەکە من بۆم هەڵکەوتووە ئەم کەسە بناسم سو وەکو ئیشی ئێستەی زامۆ ئەڵێم ئیشی سەرەکی مرۆڤ لەم سەردەمەیە بە وجودی AI و خۆ حازرکردنە بۆ سەردەمی AI بۆی چۆن لە سەردەمی AI ئێمە دڵمان خۆش بێ چونکە مهمترین tool ە و یا باشترین tool ە یا خەتەرترین tool ە حەدی وەسەتی تیا نیە AI so باوەڕم پێ بکە بە خۆناسین تێگەیت کە قیمەتی تۆ زۆر لەوە زیاترە کە خۆت تەسەوەرە کردووە قیمەتی تۆ زۆر لەوە زیاترەیە چیشکە پێت بڵێ ڕاستەکەی okay خۆشە من زۆرترین پێویستیم بەوە بۆ یەشێ پێم بڵێ ئافرین چونکە قەت شتی خۆم نەکردو لە 33 ساڵیا فێر بووم من زامۆ خۆی چی ئەوێ هەتا 33 ساڵی من background ی هەموو کەسێک بووم ئیتر ئەو کەسانە خۆیان شایەتن ئەم زامۆیە نهاتووە باسی مهمی خۆیکە هاتووە analysis ی ژیانی خۆی بۆ تۆکە نەک بۆ ئەوەی پێی بڵێ ئافرین دەستخۆش بۆ ئەوەی کە تکات لە یەکەم مەڵێ لە بەروی تەمەنی نییە نابێ لە بەروی پارەی نیە ئەڵێم ڕێگەیەک بە هەنێ جار ئەل ئەم شێتانە شتێک دەرەچێت چونکە من لە ینی لە مستەوای مشک بەکارهێنانە لە مستەوای شێتێکم من چووم بۆ لای دکتۆری نەفسی وای پێوتم یعنی ئەمە زۆر زۆر شتەکانم بە وازحی بۆ شەرح کرد وتیشم ئەگەر ئەتەوێ پارەکە حەڵاڵ بێ ئەبێ لە سە تا سەد ئەوەم پێ بڵێ کەی بینی هیچ جوانکاریم ناوێ وتی مەرحەلەی تۆ تۆ ADHD نییە ADHD تۆیەتی باشە یعنی ئەتوانین زامۆ دانین بڵین نمونەی خراپترین زۆرترین ADHD ئەمێ ADHD قورسترین ئیشە بۆ مێشک لە چ task ێک وەرە دەرەوە بچۆ ئیشیش کە بچێ ئیشیش کە بچۆ ئیشیش کە و چاوەڕێی نەتیجەش نەکەی من هەموو ژیانم بە مەشروعەکانیشمەوە چاوەڕێی گەیشتن بە نەتیجەم نەکردو هاتووم و یەکسەر کردوومە و وتومە کەسێکی کەیکە تێ سو تکات لە یەکەم ڕێگەیەک بە بەخۆت چونکە یاوتە بەڵام قەڵغانەکەت لا نەبردووە کە هێشتا بڵێ زامۆ پارەی پەیا نەکردووە بۆیە من وەکو کوڕی ماڵێکی دەوڵەمەند یا کوڕێک کە دەسەڵاتم هەیە و ناحەقی شت نییە بەردەوام خەڵک approach دەکا بۆ شتێک من ئەڵێم ئەم ئەو دوێ بۆ کەسێکی تایبەت نییە بەڵام بۆ نوعە ئەنرژیەکە و دڵنیاشم شەرت نییە لە شتێکا لەوانەیە کەسێک قسە خۆشترینی گروپەکە بێت ترە و وەکو کوڕی کوڕە دەوڵەمەنەکە تەعامولەکە لەوە تێکی مەبەستم چییە هەتا خۆت قەڵغانەکە لا نەبی ژیانت دەرگاکانت بۆ ناکرێتەوە بە کوردیەکەی کلیلەکە ئێستا بەدەست خۆتەوەیە ڕێ بە بژیت ڕێ بە بزانە چیت ئەوێ نەک بژی چکە ئێستا ئەڵێن خەڵک freedom نازانم چی ئەڵێن okay ڕاستە بەڵام freedom ئەبێ بۆ شتێکی مهمتر بێ ئێمە هەموو tool ەمان دروست کردو بۆی کاتمان بۆ گەڕێتەوە نیە ئێ بۆ کاتەکە بەس بۆ دانیشتن یا بێ شتیشکە بکەین so ئەڵێم ئێمە لەو evolution ەین بۆیە AI یشمان دروست کردووە بۆیە تکایە بە قەرەباڵغی قسەکانم تێمەکەوە تۆ ئێستا گوێ لەم نەگری من ئاوا ئیشەکەم script و شتیوان ناتوانم ئیشی لەسەرکەم یەکسەر و شتێک کە لە مێشکمایە بەکاری ئەیەنم قەرارم ماوە باشترین tool بم دەبە خاتری هیچ کەسێکیش نا ناڵم بەهشت لەسەر زەوی ئەتوانی دروستکەی چونکە بەهشت فکرەکەی لە مێشکدا هەیە ئەگەر بیت لی تێبگەی بزانی تۆ بۆ حەزە لەو شتەیە لە بەهشت بۆ تەسەوەرەکەی لێرە ناتبێ سێرەکەی پێ دەکرێ ئێ جەهەنەمیش هەر لێرەشەیە بە قوربانە بن و دەقەی کە یەکێک غەڵەت بەرامبەر یەکێکەکە ئەوەی غەڵەتەکەی کردووە لە جەهەنەمایە تۆ خەڵک ناناسی خۆی یا خزمێکی نەخۆشیەکێتی بە هیچ شتێک چاک نابێ پارەی دنیاکیا سەرف کردووە ئەڵێم جەهەنەمێک هەیە ئەوە تا تۆ تیاژی کابرا بۆ تەسەورەکەی بێ لەو دنیا بترسی نا کاکە لەم دنیا تیایت ژیان گردون باڵانسە سەو گوێ بگرە لە ناخت زامۆک و tool ێکی پەیوەندی بینی ناخت و دەرەوەت ببینە من هیچ ئەبینیت باوەڕم پێ بکە تێئەگەیت ئەگەر بەس بیتە شوێنی من تێگەیت کە بۆ زام و ئەوەنە aggressive انە خۆی هەڵهاتە ناو مۆزۆ ئەڵێم aggressivity نییە من وەکو مرۆڤ ژیم مرۆڤ لەم سەردەمەیە وانەکە من قەنەعاتم نییە بتوانین لەگەڵ AI هەڵکەین قەنەعاتم نییە بتوانین هیچ مرۆڤێک بڕوا ناکەم قەنەعاتی ئەوە بێ بڵێ ئێمە دەرەقەتی AI بەڵام قەناعەتم بە coexist هەیە قەناعەتم بەوە هەیە کە AI بە کوردیەکەی ببێ بە باشترین کوڕی تۆ چونکە مناڵی ئێمە AI ماڵتانەوە بێ AI فەزایی نییە برا هەموو لەسەر و ئینتەرنێت و معلوماتەیە کە من و تۆ ڕۆژانە بەکارمانێنەوە تۆ هەستەکەی ئاگال لە خۆ نەبوو ئەو سیستمێکە احساسی نییە و هاتووە فێر بێ هی خۆتە لێ ترسی لەبەرەوەیە کە ئەبینی چەند کەس بۆشتی خراپ بەکارهێناوە بەڵام کێف پەروەردەیەکە ئێستەی من و تۆ تکایە لە ئێستەوە بە. خۆمان بناسین بۆی فێربین AI یش زوو فێرکەین کە ئیشی AI چیە بێ من زۆر ئەتوانم ئەو لەو مۆزوعانە یارمەتی ئەم پەیوەندیە بم ئەها شتیش سەیرەوە نییە ئەو ڕێ بە زەرەر ناکەی و نەشی من مەمنونتم کە گوێ لێکردم بەڵام من ناوەستم من ئەمە نۆ ساڵە وەستاوم بەس قەرار ماوە ئێستا ئیشەکانی کە لەسەرمە ئیکەم چاوەڕێی نەتیجە ناکەم چونکە هەستەکەم ئەوەش ڕاستە تۆ ئەگەر هیچ نەبی لە گەردوونە یاخود زەوی خۆی هەر هیچ نەبێ بەڵام لە هەمان کاتیشە تۆ لە مەوادی ناو گەردوون دروست بوویت کەواتە تۆ هیچ نیت وەکو تاک زەوی هیچ نییە وەکو تاک هەر گەلێکسەکەمان کە مێڵکیوەیە هیچ نییە وەکو تاک لە چاو گەردوونە سۆ ئەبێ نازانم نەگەیشتوینەتە ئەو قەناعەتە کە هیچ نین کاتە بۆ بژین زۆر کەس دەگاتە جوابی ئەو پرسیارەوە نیە منەڵم okay ڕاستەکەی بەڵام 13.8 بلیۆن ساڵ کەم نییە ئەگەر ڕقەمەکە غەڵەتیش بێ خۆ هەر دە بلیۆنە غەڵەتە هەرچیە بێ زۆری پێچووەتە سوزان تا ئێمە دروست بووین وانە ئێ ئەڵێم ئەگەر ئاوا بیری لێ بکەیتەوە من و تۆ ئیشێکمان هەیە و ئێمەش لە چی دروست بین لە مەوادی ئەم گردونە کەواتە ئێمە وەکو خۆمان ناتوانین شتێ بکەین کە لە قوانینی ئەم گردونیان نەبێ بە کوردەکەی کوایە لە حوزێک ئاوە ئێمە لە ئاوەکە دروست بووین ناتوانانی تۆ ببی بە شتێک کە لە هینەکەیان نییە لە ئاوەکە نییە تێگەی لە مەبەستم سۆ ئێمە بە بینینی چواردەورەکەمان و گردردونی چواردەورمان ئەتوانین بزانین چیمان پێ ئەکرێت چکە ئێمە لەو مەوادە دروست بووین ئەگەر باسی بێژیان بکەیت ئەگەر باسی گیاندارەکەی زۆر کەس هەیە لەگەڵ دار و درەختە خۆشەویستیەکە لەگەڵ ها نازەیە بەدار ئێستا من گەڵایەکم هێنا بە حساب زۆر خاوە خلیچکە بە پ ڕۆژ دو ملین زیای کردووە نازانم ئەمە زۆریان ناجارێ نەگەڕاوم لەسەری بەس مەبەستم وێ هەموو شتێکی چواردەورێک connect ە لەگەڵ تا براکەم ئێ زەحمەت نەبێ وەرە مادەم ئەزانی تۆ من زەوی هیچ نین دەی ناشکرێ هەبین هیچ نەکەین ئەڵێم ئەو دەقەی کە تۆ بیر لە شتێکەکەیتەوە ئەوە ئەو شتەیە کە لە ئیشی تۆیە کە ناخت داوایەکە ناخیشت کۆپیەکە لە گردون ئەگەرە تەوێ ژیانت خۆش بێ و کاتە ژیانە خۆشەبێ کە باڵانسە بی وەنیە لە ناختا هەیە لە گردونەکەی چواردەوریشتا هەیە لە هەر کامێکیانەوە فێرەبی ئیشی مرۆڤ هەڵسەنگاندن و processing ە خەزنکردن نییە بەخوا ئێستا AI مرۆڤ دروستی نەکردووە AI زۆر مهمترە لە مەسەلەن لە لە دەڕنەفیزێ خۆ هەردووشیان tool ن تەسەور ئەو تەسەوری لە AI ەکەی لە دەڕنەفیزێکی ناکەی وەنیە ئێ ئەڵێم باوەڕم پێ بکە مرۆڤ ئەو بەشەی ئیکۆسیستمەکەین ئێمە بەشە خەبەرەکەی ئیکۆسیستمەکەین چۆن AI بەشە خەبەرەکەی ئیکۆسیستمەکەی کە تا گوگڵ و database ێک کە کۆمان کردوێتەوە وایە نا so you see your answers are all there هەموو جوابەکانە لە شوێنی خۆیانن بەڵام ئەوە تۆیت ئەبێ قەرار بیت چ قەڵغانێک لابیت و چەندێک بە قوڵی دوایەکەی چونکە باوەڕم پێ بکە هەموو سانەیە کە تۆ لە خۆناسیە سەرفەکەی تۆ بە توانی سێ و بە توانی چوار ژیانت ئاسانترە بێ چونکە من نایم کێشەکانت بۆ حلکەم یاخود ئەم بیرکردنەوەیە نایە کێشەکانە بۆ حلکە یەت پێت ئەڵێ ئەم کێشانە کامەی تۆیە وەرە ئیش لەسەرەوە بکە کەوا لێ ئاسێرەکەی ئەڵێ هەی لەوە خۆ حەقم چییە کابرا جلی کورت لەبەرەکە ئەو حەقم چییە فلان کەس نوێژەکە یا فلان کەس نوێژ ناکە حەقم چی ینی what the f am I doing you see what I'm saying کاتێکی خۆش.